Hallo ihr Lieben, ich hoffe es geht euch ganz gut und wir sind heute bei einer neuen Lektion, Lektion 5, Teil 5, wenn ich mich nicht irre, und wir fangen direkt mit neue Seite an. In letzter Lektion haben wir bis Seite 57 gelernt oder geübt. Slav Haurian, Hivadarim Kazor Bashman, Wane Kinue, Wane Pench, Bashi Pench, Lawane Peshuta, Wakula Parapanja, Haut Karman Tiakert. کمالشت فیر بوین با نوی چونیتی پیکاتی خواردنکان به زمانی المانی چونیتی او خواردن او ویربانی که پیوستی با پیوندن با خواردن دروس کردن و وکو لینان وکو پیوست پیبون وکو گرتن وکو هینان بردن ورد کردن آماده کردن و ابم شویه لوانی امرو خواردنک لأول و تاو کو کوتای لآماده کردنی و تاو کو کوتای ایخوینین ناوی ام خواردنک کارتوفل سوشینی آوف لاوف کارتوفل و کموتان زن واتا پتاتا سوشینی واتا کولکا بەڵام کولەکەیە کە لە شێوەی بایجانە نەوەکو کولەکەەکانی تر کە ببورن ئاوفلاوف واتە خواردنێک بیکەیتە فڕنەوە بە فڕن دروست ببێت لە جیاتیەوەی بیکوڵێنی پێوتێ ئاوفلاوف بۆ نمونە ئەمانەی لە وێنەیە ئەیبینن ئەمە بە ئەڵمانی پێوترێت ئاوفلاوف گەر بڕۆنە ڕێستۆران گەر بڕۆنە ئێمبیس شوێنی خواردنەکان بەشێک دانراوە لە منوی خواردنەکانە فۆش پایزە لە شوێنێکان نووسراوە ئاوفلاوف بۆ منە ئەمە لێرە کارتۆفل برۆکۆلی ئاوفلاوف دیارە زۆر خۆشە بۆیە 4.6 ئەستێرەی بەدەست هێناوە 201 کەس بۆ چوونی خۆیان دەربڕیوە ئەوە پێوترێت ئاوفلاوف سوتاتن فیە فیە پێرزۆنن پێکهاتە بۆ ئامادەکردن بۆ چوار کەس ببورن فیە واتە بۆ فیە پێرزۆنن پێرزۆن بە بئێن واتە یەک کەس پێرزۆن واتە کەس بۆ نمونە ئەڕۆی لە شوێنێ تیکت بکڕی ئەڵ ئەپرسێ ویفیل پێرزۆنن زنزی ئێوە چەند کەسن گەر کۆ بێت لە دوو کەس بۆ سەروتر ئین وەرەگرێت پێرزۆ نن فۆ بێغایتونگ پێشتر وانێ پێشوو باسمان کرد واتە ئامادەکردن ئامادەکاری ئۆکەی زیبن هوندات فمسیش گرام کارتۆفل حوصو پنجا گرام پتاتا فیه هوندات گرام تسوشینی این زویبل این اپفل ببورن اینه زویبل دی زویبل اینه فیه آیا 200 گرام زوزە زانە زانە خۆشەویستان لە زۆر شوێنە گوێم لێبێ ئەوترێت زانە زانە خەڵکی بیانی خەڵکی غێری ئەڵمان ئەڵێن زانە ئەمە زانە زانە ئاکە ئەکشێنین لەبەرەوەی های لەبەردەما هاتووە ها ناخوێنرێتەوە ئەبێ بەچی زانە زانە زانە
زۆری جیاوازە لەگەڵ زانە. زانە واتە خامە، زوزە زانە واتە خامەی شیرین. دغای ئی ئل واتە ئس لۆفل، واتە کەوچکی چێشت خواردن، ئس لۆفل. دغای ئس لۆفل بوتە واتە کەرە. زالت پفێفە، پفێفە واتە بیبەر بەبەسی لە بەهاراتە. موسکات نووس، موسکات نووس جۆرێک ئەویش کە بە خواردن ئیزافە ئەکرێت، بەڕاستی نازانم چییە. ئێستراگۆن ئەوی جۆرێکی ترە لە بەهارات. ئەمە پێکاتەکانمان باس کرد لێرەیە. اینجا پێمان ئەڵێ چیەکەین، دوای ئەوەی ئەمانەمان ئامادە کرد چیەکەین. ئەمە فۆبغایتونگ ئامادەکاریە بۆ دروستکردنی خواردنەکە. سویبل شێلن، شێلن واتە پێستی بگرینەوە. شێلن شنایدن اون ئەن بغاتن، شنایدن واتە وردکردن، ئەن بغاتن بغاتن واتە سوورکردنەوە. بەڵام چەندین جۆرمان هەیە. لێرەیە ئەن بغاتن واتە کاتێک شتێک بەڕۆنێکی داخ بۆ ماوەیەکی کورت سووری کەینەوە، ئەوە ئەبێت بە ئەن بغاتن. واتە لە جیاتی ئەوەی لە زمانی ئەڵمانیا بڵێن تۆزێ سووری کەرەوە، کێمە لە کوردی ئاڵێ تۆزێک پیازەکە سوور کەرەوە. ئەمان کە گوێلێ بووتی دیت سفی بل ئەن بغاتن واتە ئەها تۆزێ سوورکردنەوە بە ئاگرێکی زۆر داخ، ئەوە پێوترێت ئەن بغاتن. فەبغاتنمان هەیە، بغاتنمان هەیە، و هەر یەکە واتایەکەیە. واتە لە جیاتی ئەوەی بڵێین پیازەکە بە ئاگرێکی زۆر داخ تۆزێ سوور بکەرەوە، لە ئەڵمانیا پێوتی ئەن بغاتن. ئەو واتایە ئەیات کە پێش ئێستاوتن، ئەوە جیاوازی نێوان بغاتن و ئەن بغاتنە. ئەی بغاتن بە تەنیا واتە چی؟ واتە سوورکردنەوە، بەڵام دیاریکراو نییە چەند ماوەی چەند ڕۆنەکەی چەندە گەرم بێ. ئەمانە وردەکاریەکە کە ئەو کەسێک بڵێن لە بواری خواردن دروستکردنا بێ بێ بە چێش لێنەر ئەبێ ئەمانە بزانێت، چونکە شێفەکەی پێوە دیت سفی بلبسیان ئان بغاتن، ئەبێ بزانێ مەبەستی لەوە بووە کە تەنها تۆزێک بەڵام بە ئاگرێکی زۆر داخ. ئەمە بۆ هەمبەرگر بەکار دێت، بۆ چیکن وینگس، بۆ پۆمس، بۆ ئەوانە بەکار دێت زیاتر. دان واتە دواتر این ئاینە ئاوف لاوس فۆرم فولن، و دواتر کە سوورمان کردەوە ئەمە ناوی جۆرێکە لە قاب ئاوف لاو فۆرم بیکەینە ئەوێەوە. کارتۆفل ڤاشن شێلن این دوونە شایبن شنایدن. شایبن واتە قاش. این دوون، دوونە قاشی باریک تەنک، دوون دیک، پێچەوانەکەی ئەبێ بە دیک واتە ئەستور یاخود قەڵەو. دوون واتە باریک، پێچەوانەکەی ئەبێ بە چی؟ دیک. ئەم وێربانە پێشتر شنایدن، ئەمانە شێلن پێشتر لە ڤیدیۆکانی پێشتر بازمان کردووە، زۆر لەسەری ناوەستین. ڤاشن ئەمە ڤاشنی پێڵن واتە شۆردنەوە. شێلن شنایدن، ئەوە شایبن ئەها بە باریکی بڕێتی. چوشینی این دوونە شایبن شنایدن، ئەمە کولەکەکەیە. چوشینی واتە کولەکە.
Apfel schälen und in Scheiben schneiden. Bahman Shewa Sewakesh Awalebekri. Ama Hamushtakan Amadekra. Ger Serenjbeden Vorbereitung. Wata Amadekirden. Balam Leria Zubereitung manher. Jiawazi Chia. Jiawazi Awea Katek Ale Vorbereitung. Wata Shtakan Amadekam Einma Aulawa. Etim Ka Malumnia Newsatiter. کاتجمیرێکی تر دوانی تر سیانی تر لێ ئەنرێت بەڵام چوو بێغایتونگ واتە خواردنەکە لێنیت و ئامادەی کەیت لەسەر مێز داینی ئامادەی کەیت بۆ خواردن ئەوە پێ ئەوترێت چوو بێغایتونگ وەک ئەبینن لێرەیە ئیتر خەریکە ئەوانەی پێشتر حازری کرد خەریکە ئەیکاتە بلین ام سینیه و اما پی اوترید اوف لاوفز فرم لسرو خوین معنو اوف لاوف فرم اوت سو بغایتونگی پی اوترید او جی اوازی که واتا کاتی که کیو مالی بو کسی و تی اشموس داس ایسن تسو بغایتن تسو بغایتن اخسو او مبستی لویه ایسا ایتر لی انید کوتی ایش موس داس ایسن فو بغایتن یا خود دیت سوتاتن فو بغایتن زیادر واو ترید سوتاتن فو بغایتن واتا پیکاتکانی آماده کن بی شو موا پیستی بگیش توکلی بگریتا و او گو شوی او جیوازه که دی ایسا پیوانه لی چون لی بنین دی کارتوفل سوشینی اون اپفل شایبن این دی اوف لاو فورم لگن پتاتا کولەکە سێو کە قاشمان کردووە قاشەکان بکەینە ئەم سینیەوە لێگن واتە پاڵیان بخەین لە ناو سینیەکە پاڵیان بخەین دێن باک ئۆفن ئاوف 200 گراد فۆ هایتسن باک ئۆفن واتە فرن باك اوفن اوفن ايشي بي او تريد باك اوفن ايشي بي او تريد ارتيكلي دير باك اوفن اوف واتل لسر دوسا بلاي گرمي دوسا فو هايتسن هايتسن واتا گرم کردن امريك من هي لهمو مالكاني المانيا بي او تريد هايتسون دی هایتسونگ واتە ئامێری گەرمکەرەوە کە لە کوردیا پێوترێ شۆفاش هایتسونگ لە هایتسنەوە هاتووە واتە گەرمکردن فۆ هایتسن واتە پێش ئەوەی خواردنەکەی تێکرێ پێش ئەوە گەرم بکرێ واتە ئەڵێ چی ئەتوانی کەسێک بڵێ بە کوردی بڵێ فرنەکە گەرم ئەکەم ئامادەی ئەکەم بۆ خواردنەکە گەرم بێت ئیش هایتسە دێن باک ئۆفن فۆ فۆ واتە پێشەکی پێش وەخت بۆچی دێن باک ئۆفن فۆ هایتسن ڤێربێکی ئەکوزاتیڤە ئەوە هۆکارەکەیەتی Ich heize den Backofen immer erst vor. Men hamisha sarata fırnaka germakam. Okay, doki. Okay, duater. Die Eier und die Sahne verrühren verbe kitose kursa verrühren besebash achwen retawa verrühren اوه به دابش کرد آسان ابید فرورن فرورن واته تیکی بی
ئیتر یا بە باوێنەکەی بدۆزمەوە بۆتان. ئەمە فەغوغنی پێڵن ئەیبینن، ئیتر بە کەوچک بێت، بەم ئامێرە بێت، یاخود بەم ئامێرە بێت، یاخود بە دەست بێت، پێ ئەوترێت فەغوغن. میت زالت پفێفە ئوند موسکاتنووس ورچن ورچن. کاتێک بەهارات بڕێژین، بپاشین، یاخود هەر شتێک بەهارات بکەین بەسەر خواردنە، ئەو ڤێربە ئەوترێت ورچن. یاخود بەڵێ، هەر ورچن واتە بەهارات، بۆیە بە بەهارات ئەوتری گێڤورچە. بەڵام بە بۆتان بنووسن گێڤورچە، واتە بەهارات، دی گێڤورچە. کاتێکە کەسێک بەهاراتی زۆر کرد بێتە خواردنەکەوە، ئەڵێ ئیشابە داس ئێسن. ببوورن ئەم ماوسە بێ ئیشابە داس ئێسن چو فیل گێ ڤور گێڤورچت. ببوورن خواردنە، ئەمە هەرچەندە ڤێربێکی ئاستی ئائینس نیە، ئاستی گەر هەڵەنە بم سێ ئاینسە، بەڵام ئیتر کە نووسراوە بۆتان ڕوونەکەمەوە. ئیشابە داس ئێسن چو فیل گێڤورچت، واتە بەهاراتی زۆرم پیا کردو. یاخود ڤێ نیش چو ڤێنیک گێڤورچت. ئەی ئەگەر بڵێن خوێ زۆرم پیا کردووە، خوێ پیا کردن ئەوترێت زالتسن، ڤێربی زالتسن واتە خوێ پیا کردن. ئیش هابە داس ئێسن فیل گێزال. چی مان کرد؟ گێ زال واتە خوێی زۆرم پیا کرد. کاتێکە چو بەکار بێت، چو ڤێنیش واتای نێگەتیڤ ئەیات، واتە شتەکە خراپ بووە. بەڵام ئەگەر چوی لەگەڵا نەبوو، واتە زۆر خوێی پیا کراوە. ئەمانەتەنا بۆ زانیاریتانە هاوڕێیان، کەسێک کە ئاستی ئائینس و بی ئائینس و ئەوانەیە لێگەڕێت، ئەمە ئاستی سەروترە، ئاستی سێ ئاینسە، بەڵام کە لێرەیان نووسراوە ئەمەوێت بۆتان ڕوونکەمەوە. ئۆکەی، داس گانسە گلایش مێسیک ئوبە دی گێمیوزە ئۆن ئاپفێل شایبن گیسن. ئەوەی کە تێکمان ناپێکەوە ئەمانە، ئەمانێک ببوورەوە بزان هەستەکەم شتێکم پەڕان، ببوورن ئەمەیانم پەڕانوە. ئێستراگۆن ئینفاینە شترایفن شنایدن. ئەوەی کە وتمان نازانم چییە، ئەوە ئەو جۆرە، ئەویش وەکو جۆرێکە لە بەهارات یاخود سەوزە، بیجنین شترایفن، بیجنین بڵێن بەڕیز، بیجنین ئوند میت دێ ئایزانە فەغوغن. لەگەڵ هێلکە و خامەکە پێکەوە تێکەڵیکەین،
وەکوو شتێکی شلەمەنی لێدێت. اینجا لێرەیاڵێ دەستگان سە گلایش مێسی دواتە هاو هەمان ئەندازە، یەک دەست یەک ئەندازە، ئوبە بەسەر دی گێمیوزە ئۆن ئاپفل شایبن گیسن، یەک ئاست بەسەر سەوزەواتەکە و سێوە قاشکراوەکانە گیسن. گیسن واتە کاتێک کە ئێمە بمانەوێ ئاوی گوڵێک بین، ئاوی دارێک بین، ئەوە ئاویان ئاویاری ئەبێت بە گیسن. ئاوی گوڵێک بێ، ئاوی دارێک بێت، پێوتن ڤێربی گیسن. لێرەش هەر واتە ئاو یاخود ئاوڕشتن. ئەڵێ گیسن واتە ئاوە بیڕێژی بەسەریە، چونکە شلەمەنیە وەک لە وێنەکەی ئەیبینن. ئاوف لاو فۆرم میت دێکل، دێکل واتە سەرقاپەکەی، ئیتر سەری دەبە بێت، سەرقاپی بێت، سەرقاپی شووشەیەک بێت، پەرداخێک بێت، پێوترێت دێکل، واتە سەرقاپەکەی. فوێت سێرکە، سێرکە واتە بە نزیکی تەقریبەن سێکە، ئەوە کورتکراوەکەیەتی، کورتکراوەکەی بە سێ ئا ئەنووسرێت، نقطەیەکی لە بەردەما دانرێت، بەڵام بە سێرکە ئەخوێنرێتەوە. با ئەوەشتان بۆ بنووسم. واتە تەقریبەن سێرکە، بەڵام دائمە بەم شێوەیە ئەنووسرێت. 20 مینوتن ئین دێن باک ئۆفن شتێلن متلەغە شینە. دوای ئەوەی ئەمەمان ئامادە کرد بە سەرقاپێکەوە بۆ ماوەی 20 خولەک لە ناو باک ئۆفنەکە شتێلن دای ئەنین متلەغە شینە، واتە لە ڕیزی ناوەڕاستی فڕنەکە، نەک لە سەرەوە نەک لە بنیەوە. متلەغە واتە مام ناوەند، شینە واتە ڕیز، چونکە وەکو قاپەکە بڵێن سینیەکە وەکو شینە، وەکو سکەی قیتار چۆن شینەی هەیە، ئاوە ئەویش ئەچێتە ناوە. داناخ دێکل ڤێک نێمن، دواتر ڤێک نێمن واتە لابردن، بە هەر شتێک بڵێ لایبە لابردن ئەبێتە ڤێک نێمن. نێمن واتە شتێک بگریت، ڤێک واتە لاچێت، واتە تۆ ئەیگریت و لای ئەبەی ڤێک نێمن. با ڕوونکردنەوەیەکتان بەمێ ئش ڕوونکردنەوە نمونەیەکتان بەمێ بۆ منە ئێوە ڕۆشتوون بۆ شوێنێک، کەسێک خواردنی خواردووە هەڵەستێ بڕوات، خواردنەکەی لانەبردووە و ئێمە ئەمانەوێت لەسەر ئەو مێزە دانیشین، یاخود لەگەڵ کۆمەڵی هاوڕێیە نانمان خوارد و ئەمانوێ بڕۆین، یەکێ لە هاوڕێکان قاپوشتەکەی خۆی لا نەبردووە. پێڵێکی ئەگەرم کەسە هاوڕێ نەبێ بەزی قسەی لەگەڵاکەی ئەڵێکی نێ من زی بیتە دی زاخن ڤێک جیا ئەبێتەوە، ڤێک تخێن بارە ڤێرب نێ من زی بیتە دی زاخن ڤێک، واتە ئەو شتانە لابەرە. ڤێک نێمن زۆر بەکاردێت. ناخ سێرکە 30 مینوتن ئیس دێ ئاوف لاو فێرتیک، واتە 20 خولەک بە سەرقاپەکەیەوە، دوای ئەوەی لامان برد دە دەقەیتر بێ سەرقاپ، دواتر ئیس فێرتیک، فێر تیک، فێرتیک واتە تەواو زۆر بەکارێت. ئیست فێرتیک واتە تەواو بووە، بۆ زۆر شت بەکاردێت. ئەمەش داس واردی زایتە 58 58 یەت گێن ڤێت سو نێکستە زایتە
Schauen wir hier, was auf uns wartet. Zu lernen wartet. Okay, die Übung Nummer 13, ein Kochrezept. Kochrezept, water, water, PKT, Chwarden. Rezept, Rezept, geboren bei Kurdi, erwähnt bei Steck, bei Nakteb, meine Buchwarden, Druskerden. Kanusrabet, Lachiuchi, Pekatua, auch Rezepti, Piotret. A. Vier Fotos passen zum Rezept. Welche? Schöschwene mein Herr, wo auch Warne Serawa, auch Rezepte Serawa Kanawi Kartoffel Zuschini Auflauf, wo? Schwarle Mühenana, boi abet. Auch eine Kebassmaker, du an die Ziade. Chibu. Ameilere Aibini Kartoffel Zuschini Scheiben, Zwiebel, Scheiben. Balle, am einen machen. A, boi abet. B, basi Pasta mankert? Nein. Kawata B, la Rezepte ke emea nia uenea. Backofen, Fern. Ja, passt. Das nicht. Das passt. Auflaufform. Balle, Hamanbu. Amalerea Gosch sur Goschta Beguman Diara. Namanbu Gosch sur Knoman Nabu. Zubereitung. Verrühren, Hamambu, Balle. Kawate, jek, du, se, chwardana, kaman, dosiewa. Zanin, Bealechi, bringen Sie die passenden Fotos in die richtige Reihenfolge. Erster Abe, Baris Blin, schon buchwarden, amade, kernakel, awolo, tau, kukotai. سرتا چی من کرد؟ ام چواره به پرکی نوا کم یک لم وینانه یکم هنگاوی خواردن دروس کرد نکمان بو بله آ شورد نوا قاش کردنی خواردن پیکاتا کن بو کوات آ دواتر F او بلین خامو هلکه کمان پیکاو تیک دا کهات F دواتر کرد مانا اوف لاو فورمو D ولا کوتایا کرد مانا فرنکو بی هابن داس ایسن ان دن باک اوفن گشتلت C اوکی هاوریان لیریا کتایی هنم بوانه امرو یوادارم که سوتی لیور بگرن دانیشن بخوشی تاوکوانه دهاتو چوز بیس بالد